تەبعەن ئەمڕۆ الحمدللە بە فەزڵی خوای گەورە یەکەم پۆل لە قوتابیەکان کە دەرچوون کە یەکەم ساڵ دەستمان پێکرد لەم کولیەیە بە 40 تەلەبە دەست پێکرا ئێستا الحمدللە تقریبا نزیکی 150 تەلەبە هەمانە لە فەرعی عەرەبیەکەی و نزیکی 30 40 تەلەبەشمان هەیە 30 بۆ 40 تەلەبە لە بەشی ئینگلیزیەکەی هەمیان تەخەڕوجیان کردووە الحمدللە بەشی دبلۆمیان تەواو کرد ئەم کۆمەڵە قوتابیە بەڕێزە. تەبعەن لە هەموو جنسەکان تیایان تیایەتی عەرەبە تیایەتی سۆمالیە تیایەتی لە برای یەمەنەکانە لە هەموو جنسەکان تیایەتی الحمدللە و خوێندنەکانیشان بە زمانی عەرەبی تەواو کرد ئەمساڵ الحمدللە لەو برا کوردانە بەشداریان کردووە هەر لەگەڵ ئەم کولیەشە مەعهەدی بەریتانیمان هەیە بۆ قورئان و بۆ قیرئات الحمدللە کۆمەڵێ برای کەمان لەگەڵ ئەخوێنن مستەوایەکی چاشیان بڕیوە. سێ ساڵ پێش ئێستا تەقدیمم کرد لەم کولیەیە وەرگیرام و مەرحەلەی بەکەلریۆس الحمدللە تەخەروجمان تیا کرد دەرچوین تیایا بە دەرەجەی شەرەف و تەقدیر الحمدللە و ئەویش بەڕاستی سپاسی خوای گەورە ئەکەین بۆ ئەم هەڵکەوتەی کە بۆمان هەڵکەوت کە هاتینە ئەم کولیە والحمدللە فا ئێمە ئیمڕۆکە کە لێرەیان بەڕاستی شانازی بە دینەکەمانەوە ئەکەین شانازی بە ئەهلی عیلمەوە ئەکەین شانازی بە ئیسلامەوە ئەکەین کە بەڕاستی هیچ عەوایقێک و بەربەستێ نەبوو لەبەردەممان مەرحەلەی بەکەلریۆس تەواو کەین. لێرە لەدایک بووم لە مزگەوتی حیکمە من قاعیدەی بەغدادیم فێر بووم لە ئەم ماوەی لە ئەم ماوەی ئەم شەش ساڵیە 17 و جزوی لەبەر کردووە لە مزگەوتی حیکمە. وەڵا لە پێنج ساڵیوە من قاعیدەم دەست پێ کردووە لە حیکمە ئێسا حالیەن 17 جوزم لەبەر کردووە ئێسا سرتفکرتەکەم هێناوە بۆ 17 جوزم. من سێ ساڵ پێش ئێستا دەستم کرد بە خوێندن لەم کولیەدا، بەڕاستی کولیەکی زۆر پیرۆزە بە تایبەتی لە بۆ جالیەی موسوڵمانان لە وڵاتی بەریتانیا خەڵکێکی زۆر سوودی لێ بینیوە خەڵکێکی زۆر هاتووە تەقدیمی کردووە و و لە پیاوان و لە ئافرەتانیش لەم کولیە پیرۆزە. من کلیە برمنغهام للعلوم الانسانیە. لە کۆلێژی بێرمەنگهام لە زانستە مرۆیەکانم و دەرچووی ساڵی یەکەمم. زانکۆکە زانستە ئیسلامییەکانی تێدا دەوترێتەوە وەک، فیقه و زانستە مرۆییەکان، بیروباوەڕ، لەگەڵ دەرسێکی قورئان و لەبەرکردنی، وە هەروەها زانستی فەرموودەشی تێدا دەوترێتەوە و زمانەوانی عەرەبیش. دەمانەوێت ان شاء اللە ئەو زانستەی وەرمانگرتووە بتوانین لە داهاتوودا بڵاوی بکەینەوە. خوای گەورە سەرکەوتوومان بکات و ئەوەی سوودمان پێ دەبەخشێت فێرمان بکات.